ساڵتان لێبێت بینەرانی کورسا نیوزدا ئەڵخەیشی نوێی پانۆراما بە ئێوەی بەڕێزگەیشتنەوە تەوەری ئەم شەومان بۆ قسە و باسکردنە لەسەر کاریگەری داوەزینی نرخی نەوت و هەروەها ڤایرۆسی کۆرۆنا لەسەر عێراق و لەسەر هەرێمی کوردستانەوە دیارە لە ئێستادا لە چەند ڕۆژی ڕابردوو بەهۆی ئەوەی کە رووسیا و سەعودیە ناکۆشی کەوتە نێوانیانەوە بەوەی کە هەناردەی نەوت بۆ دەرەوە کەم بکەنەوە نرخی نەوت داوەزینێکی زۆری بەخۆیەوە بینی و لە بازاڕەکانی جیهانیدا نرخی نەوت هاڕێکرد زۆرێک لە وڵاتانی بەرهەمهێنی نەوت کێشەیان بۆ دروستە بێت لە ڕووی داراییەوە لە ڕووی دابینکردنی بودجەوە هەروەها لە ئێستادا عێراق و هەرێمی کوردستانیش بەشێکە بن لەو زەرەر و زیانانەی کە لە چوارچێوەی داوەزی نرخی نەوتە بەر بواری ئابووری و دارایی دەکەوێت هەرێمی کوردستان چۆنە بێخۆی ئامادە بکات بۆ ئەم کێشە گەورەیە عراق چۆن ڕوبەڕووی ئەم کێشە گەورەیە بێتەوە لە لایشی دیکەەوە لەگەڵ داوەزی نرخی نەوت لە ڕابردوشدا ڤایرۆسی کۆرۆنا ڕووی کردۆتە ناوچەکە هەروەهۆی ڤایرۆسی کۆرۆناوە ئابووری زۆرێک لە وڵاتانی جیهان بەهۆیەوە داتەپیوە یەکێک لە وڵاتانی کە ئابووری بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە داتەپی وڵاتی چینە ئێستاشدا ئێران و دوجار ئێستا ڕووشی کردۆتە عێراق و هەندێک وڵاتانی دیکەی ناوچەکە پێویستە لە داهاتوودا ئەم وڵاتانە چۆن خۆیان ئامادە بکەن بۆ ڕوبەڕووبوونەوەی زیاتر داوەزینی نرخی نەوت و هەروەها بۆ بەرگرتن بە ڤایرۆسی کۆرۆنا بۆی کە هیچ نەبێت تا ڕادەیەک ئابووری زلهێزەکان و ئابووری جیهانی و ئابووری هەرێمایەتی تا ڕادەیەک زۆر زیانی بەرنەکەوێت بۆ ئەم تەوەر و پرسیارانە میوانداری هەریەک لە بەڕێزان نەوزاد مهندیس شارەزا لە بواری نەوت لە ستۆدیۆی سلێمانی کردوومانە کاک نەوزاد بەخێر بێ هەروەها لە ستۆدیۆکانمان لە شاری هەولێر دکتۆر ئەرشەد تاها مامۆسای زانکۆ کە بە سوپاسەوە جەنابیشیان لەگەڵمانن سوپاس دەکەین دکتۆر بەخێر بێ بەڵە سەرەتا لە کاک نەوزادەوە دەست پێ یەکەم کاک نەوزاد ینی ئەوتا ئەبینین لە ماوەی ڕابردوودا هەموو جیهان بە تایبەتی ئەو وڵاتانی کە سەرەتا ڤایرۆسی کۆرۆنا ڕووی تێکردن ئەنی ئابووریەکەیان تا ڕادەیەک بەرەو داتەپین و داڕمان ڕۆشت و کاریگەری هەبوو لەسەریان لە دوێنێ و پێریا بینیمان کە بەهۆی ڕێکنەکەوتنی رووسیا و سەعودیە لەسەر کەمکردنەوەی هەناردەی نەوت نرخی نەوتیش داوازی ینی کۆی گشتی ئەم زیانانی کە بەر ناوچەکە کەوتو بەر هەندێک لە وڵاتانی جیهانیەکەوێت بەهۆی هەم ڤایرۆسی کۆرۆنا هەم داوازی نرخی نەوت جەنابتان چۆن هەڵیەستەنگێنن زۆر سوپاسانەکەم و بەخێراتنی کاکە دکتۆری ژەکەم حتمان بەداخەوە کە ئەم پەتای کۆرۆنایە سەری هەڵدا وە تا ئێستا هەر ئەمڕۆ 115 وڵاتی دنیای گرتوتەوە و عەدەدەکەش ڕوو لە هەڵکشانە لە هەموو دنیادایە و ئەما کاری کرد لە چۆشۆ یعنی خۆش نابەختانەی مرۆڤایەتی ئەوەیە لە هیچێک لە دووهەم خاوەنی دووهەم ئابووری جیهان کە سینە دەستی پێکردووە تەشەنەی سەد خۆتان نەزانن نرخەکانی نەوت و بازاری نەوت هەمیشە پەیوەستە بە گەشەی ئابووریەوە چەندە گەشەی ئابووری زیاد بکە ئەوەندە تەڵەب لەسەر نەوت زیادە بێ و نەوت بەکار دەهێنرێت بۆ ماچینا چونکە بزوێنەری ماچینی پیشەسازیە لە دنیادا و ئەمان نرخەکان تا ڕادەیەک دەتوانێت بە پێی ڕێکەوتنی ڕێکخراوی ئۆپێک و وڵاتانی دەرەوەی ئۆپێک بە ڕێکەوتنیەکەوە چەند ساڵە کراوە دەتوانن تەوازونێکی بازار ڕابکرێن وەکو دەڵێن هەم عەرز و تەڵەبەکە ڕابکرێن و نە زۆر بەرز بێتەوە و نە زۆری دابەزێەوە کە زیان و ئەوانە بەر هەموو وڵاتان بکەوێت بەڵام ئێستا بەهۆی ئەم نەخۆشی کۆرۆنایەوە لە چین و لە کۆریای باشوور و لە یابان کە سێ دەوڵەتی گەورەی پیشەسازی دنیان تەنانەت هیندستانیش و یەکێتی ئەوروپا و ئەمریکاشەوە کە ئەمانە هەمویان ئەندامن لە کۆمەڵی G20 و پیشەسازی نێودەوڵەتیە بەهۆی ئەمەی کەوا ئەم کۆرۆنایە دەبێتە هۆی بڵاوبوونەوە و جیانی مرۆڤایەتی و مرۆڤەکان دەخەنە خەتەرەوە ناچار بوون کەوا کارگە پیشەسازی گەورەکان ڕابوەسێنن لە بەرهەمێنان جا هەچ کاتێک ئەم کارگانە وەکو معادلە و هاوچێشەکەی جەمسەرەکە تێک چوو هاوچێشەکە تێک چوو حتما بە زیان و زەرەر دەگەڕێتەوە بۆ بازاری نەوت بەڵام کاک نەوزاد من ئەمەوێ خاڵی دیکەش بۆ جەنابێت و بۆ بینەرانی ژانی یەشێک لەو وڵاتانی کە جەنابدا ئاماژەت پێدا وڵاتی چینە دیارە چین بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە ڕاستە ینی زەرەرمەندی یەکەمە لە ڕووی ئابووریەوە و کارگە و ئەو دامودەستگازە بەلاحانی کە لە ڕابردوودا هەبوو بەرهەمێنانی هەبوو ڕایگرتووە بەڵام سەر لە بوارە ینی هەم بایۆلۆجی هەم تەندروستیەکەیە ینی کارگەکانی بوژاندوەتەوە پێدوانیە چین و هەندێک وڵاتی دیکەی گەورە
بتوانن اگر ضرری شی و هایم برب که ول رویشی دیکه و گشه با خویم بدن لبوار عبوری که خوی حتما یعنی من دعوا علیم و کو آماش تنگجی که و قیرانی که تیپار دبی هواس چین و کوتم خوانی دو هم عبوری جهان ال دوای آمریکا و من قط تصور میکنم ال سرتا و تا اساس چین چوک داب داب بو ام نخوشیا و تناند استا خوی دوی و پیری بلاو کراتو کل جر کنترل بالفعلش کنترل کوانیه با یک روز و دو روز قطعی بکن نخیر کسیری او چه شکاکین توجبوان و چاگوکان یعنی معادله کله گورانه است معادله تو چاگوکان لسینا برو هلقشانه و توجبو برو کمبونه اما برسرو شی چین رایگان که کنترل ویروس کرونا کردو سردان شهر ووهان شی ووهان شی کدو کواتا اما بو خو دل خوشکری که بو همو جهان و من پیموانیه چین هندی امریکا بخیل بیت لخصنه بازار او واکسینه وانه بو وی همو دنیا چونکه خو چین زور باش ازانیت اما من سرتابه او خالص جون کینوا اما چند کار ساعت کو قیدانی که تندروستیا براسی لروا سیاسی و آبودی که شلیپ خوانی نوا اما جمع آمریکا چون که بیرون نه چه سین و آمریکا پیشمان یک لب و پیش شری بازرگانیان لبین عابوم البلانی چه تودی بازرگانیان ابو لروی تعریفی گمرشی و لروی قطعه کردنی کالاکانی یک تریو لبازار کانی یک تریا اما اوش شلی دخوان جتو که اما و کو الان حتی چند مقال و چند بوچونی که کام مو آمریکا سیاسی و آبودی به درجی سین بله ما کوتم سین من آوندیلی را دبینم لقوت ولا شکردن ولا خوراگری و بهیزی پیش سازی که یو بهیزی آبوری که بسر اما شاسر دکوه و هم قناقش تیپر دکوه و برواتیش رزگار دبه چون که وکو بودم اگر سین رزگاری ببید ایسا سین خوی وکو دوینیو پیره یارمتی چی 15 میلیون دلاری پیشکش به عراق کردوا اما بو خوی واده که کوا سین وکو بودم زور باش دزانی که اما مؤامره که لچوارچوی ملبنازیس آبوری کان دجی پیرو کرد او هانی خوشی ولاتانی کش داد کوا کنترولی نخوشی که بکریه و به هموشه او کو جناب فرمول روی تندروسی او گشه چی زور باشی کردوا ولا فتری مان دو ما کا دو زینه وی واکسین چی با قوت و کنترل کردی براسیم د سکوت چی گوری تندروسی لری پزشکی وا بله د سوش کاگ نزاد بله دکتور ارشد طهاب ام سای زانکو ک لستوریو کان مان لشاری اول لگلمانی ام کاتت باش و کو کاگ نزاد ام جی پی دا یعنی اوتا بو شیوی ولاتی شی گوری زبلاح یو کوچین راسته به هیاتنی ویروسی کرونا یعنی ضرر و زیانی دارایی برکوت بلام دو جار یعنی او تا جاری شی دیگه قیرانی شی کسری یلدا او کویش دا بزی نرخی نو تر راست اگر لمه چین ضرری برناکی او چکو ولاتی شی یعنی کریاری نو تا بلام تو این بلین پرسیارکه و هاب کین دکتور اما که استار رو دا لدا بزی نرخی نو دا هرش ویروسی کان بو سر هندیگ لولاتان اما ململانی و برجواندی زلی زکانی دنیا و اکاد یا خود نخیر اما نه هو کارگل یکن دا به چند سال جار یک ام دیاردان روبا سلام رزم لو جناب تولو برس مهندس نوزاد راستی دا جیوازی لنیوان خسنرو خواستی نوت یستانی لدوی قیرانی سال 2008 و دستی پیکر و باشمان لبیرک سال 2014 لبروی هم انجی نبو لنیوان ولاتانی اوپیک و ولاتانی دروی اوپیچیش نرخی نوت بیگ زاری دارما دوی تی پربونی سالک ناتسر بون ولاتانی اوپیک بسر کردهاتی سعودیا و ولاتانی دروی اوپیچیش بسر کردهاتی روسیا ناتسر بون رک کون که خسنروی نوت کم کنو لبازار زیانی بمبستی برس کرنو و کنترول کردنی نرخی نوت لبازاری زیانی او بر رک کوتن لتار سالی را بردو ابو شیوا بردوان بون بلا رک کوتن که ان لیه چی تاری سالی 2020 کتایی پیدت لبرو لروج جمعه را بردو بریا بو کبنو چکی اوپیک پلس یعنی همان ولاتانی اوپیک بسر کرلیاتی سعودیا و ولاتانی دروی او پیچش بسر کجایتی روسیا به من بستی درش کرنوی او رکوتنا بو ماوی نو منجی دهاتو اتابت توانن به من شوه کنترول نرخی نوت کن لبازار زیانی سو که سر رای اوی زیوازی لنوان خستنروی نوتو خواست لسری یعنی خستنرو ملیون و نیوک برمیل زیاتر لخواست قیرانی کورونا شی بسر دهات که ولاتی تین ناتار بو بشه چیزوری پیش سازیکانی را بگریتن کدوم بکاربری نوته لذیان لدوای ولاتی گرتوکانی امریکا و الصین لما کد صدا بیستی کرستی پیوستی ممنوند لپیش سازی ممنوند کانی زیان دابین دکات او اکر خواست کم تر بیتو لسر نوت لبازاری زیانی بلام رکنکوتنی سعودیا و روسیا راستی که
بله امان زکه او نیه کله کوبونو کنه گیشنا ریکوتن بلکو امانزدار بو و روسیا پیش کوبونو که خو حاضر کرده بو که بازار نوت بشوینه و نرخکان داب مز داب بزینت با امانزی توله کرنو لولاته گرتوکانی امریکا هزه کم دو دقم ده او یوم بله فرمو فرمو کاته ته لسال 2011 و 2012 المانیا و روسیا ریکوتن که هیله چی دو هیلی غاز ل روسیا و عرب چشن ل المانیا چونکه اوروبا صدات سلی و زی بکار براو ل غاز هاورد دکات ل ولات روسیا بلا مولاتا یگرتوکان امریکا دوی بام رگاک رگا بگریت ل وبرهنانی نوی روسیا ل بواری نوتو غاز هر ل بروش بتایبتی ل سال 2014 کاتک روسیا قیران دروز بول گل اوکرانیا امریکا سزای خسته سر روس نفتو و کمپانیانی آلمانیا که بریار بو پیک و او دو هیلی که ستریم یا کستریم دوی آلمانیا و روسیا بر بستی لو درست کرده نتانه توانه های لراب چشن لسالانی رابردو بتایبتی و چار سال رابردو که ولاتانی اوپیکو در و اوپیک رک و تن لسر کم کردن و خسنه رو نرخی نوت برز بو لبازار زیانی لسر حسابي چه لسر حسابي ولاتاني برميني نوت بلام چه قازان من بو چه سودي ورگر لو درفتا كومپانيا كاني برميناني نوتي لتي لأمريكا اوان استغلالي او درفتا انكر كنرخي نوت برزا برميني خوان و برهناني ان لو بارا زياد کردو توانيان برهمي خوان زياد کنو استاولاتي كت يگر توكاني امريكا گورترين ولاتي برميني نوتا تا لا سعودية ولا روسیا زیاتر برام دروز دکات اوش روسیا توره کردیا کلکات یک دا امریکا بربست لو کمپانیا کانی روسیا دروز دکاتو روسیا ولاتانی برامینی نوت لو پیک قربانی ددن برامی خویان کم کریتو استثمار خویان لبواری نوت گاز کم کریتو دکتور رشاد یعنی اما بیر معنی چید نوتی که امریکا برهمی یعنی لیساده که برهمی نوتی بردی ناصراو یعنی الان تیچوکی زور زیاتر لوی که استا یعنی ام نوتی که لبرینت وروها نوتکانی دی که برهم ده یعنی لولاتانی عربی ولاتانی خواه نوت بلام لیره دا یعنی اوی که هم ضررمند بیا خود سودمند بیا دا هاتو دا لدابازی نرخی نوت امریکا و جاریشی دیکش ضررمند بیا بوی که کمپانی نوخویکانی خوی ناتوانن برهمی نوتی خویان زیاتر برهم بینن بوی زوری تیت شکیان و بو امیان چیالی جنابه راستا امانزی روسیاش اویا اتا نرخی نوت لبازار دیاندا بزید اتا و کمپانیانی که استثمار دکن ل بواری و برهنانی نوتی لیتی افلاس بکن ولی سال 2014 بفعلی او رویدا کمپانیا بچوککان و ممنوان دکان دوی تپربونی سالک لده بزینی نرخی نوت لبازار دیانی ناتار بون اوراقی خویان اوراقی افلاسیان پیشکشی حکومتی ولاتی گرتوکانی امریکا بکن روسیا دوی همان سیناریو دوباره بکاتو بشک لو کمپانیا بچوک و ممنوان دانی و برهنان دکن لنوتی لیتی ناتاری هم کات افلاس بکن و لبازار بس نداره هر چند اندی کمپانی گوری وک شفرون و وک کمپانی اکسون موبیل و انا یدا جی گوری ان هيا زیانی هم برده کوید بدا بزین نرخی نوت لبواری برمین این نوتی لیتی بلا موانا زرمندی گوری نبن بلکو کمپانی بچو کمام نواندکان زرمنده بن بلا هم چه لو در فتح قازان زدکات بکار برکانی نوت و او ادکات اوروپا و امریکا ولات زلیز زکان و پیش سازیکان که پش با وزده بستن لو برهمینان و درست کرنی گشه عبوری اوان او در فتح دا قوزنه و دا توانن گشه عبوری خویان زیاد کن بلا مگر باسی اوی بکی روسیاش زرر دکه یا زرر ناکه بگو من روسیا زرر دکات و سعودیاش زرر دکه و هم ولاتانی برهمین نوتیش زرر دکن بلا مو شاری عبوریه لشاری عبوریش دا همو لین زرر یعن ببردکوی بلا مرنگا بشا چان زیادتر زرر یعن ببردکوی لانکاین کن بیگمان ولاته گرتوکان امریکاش کمپانیا کانی زرمند بیتن بلام لبروی امریکا روزانه 20 میلیون برمیل بکار دبات لولا زره دکات که برهمی نو تیلیتی کم دبیتو بلام للایت که قازان زکاتو چون که نوت به نرخی چیرزان تر هاورده دکات و دعمی پیش ساز پیدا که بتایبتی لو سال ده که حلب جار نکانی امریکا لآراده ترامب دیو استغلالی و درفت بکات بدا بزینی نرخی نو تو وزه و دکات که نرخی سوتمانی لنو امریکا کم دبیتو
و کارگری راست خوی لسر بجوی خالچی دبید کارگری لسر و برهمینان دبید تیتونی کم دکاتو اوش رنگ بیدزابی بشتو لحلب جار نکان لبرجواندی سروک ترامپ بله دست خوش دکتر ارشد بله که نوزاد یعنی تا دکتر ارشد یعنی شکرنوی که جوانی کرد یعنی زور اگلی ملاتانی که خویان یعنی گمه سرشکه اکن لدابزای نرخی نود یا خود لحنان خواروی نرخی نود لبازارکانی جیان خوشانم ضرر مده بن بلام یعنی هند اگلی ملاتانه به طیبتی روسیا و امریکا و هند اگلی ملاتی دی که بدیلی دی که یعنی امانه براسی بوی که کرتی آبوری که انبوب جن و بودجه که ان کرتنانی تینه که ولی می مگر ولایتی شو که عراق بن منور بگیریم یعنی براسیل دا بزنی نخینه و تا یعنی عراق اتوانی بلین زرر مدی یکم بیاد چون که اوی که هی یعنی سرمایه کی و بودجه کی کسالانه دیاری که نصف فروشی نوتا عراق اتوانی بلین زرر مدی یکم بیاد لم رو لروی دهات و بودجه یا خود نخیر عراقیش بدیل و رقای دیگه هی وی که ام کردیانانو ام کمی فروشه کم کاتو والا وکو که دکترش بحثی کرد طبعا ام البلانی آبوری سیاسیه بداخل و سعودی ولاتانی کنداو شرکه بنیابد بو امریکا یکن خود لدابزینی نرخی نوتا وکو که دکترش بحثی کرد يعني قازانش كريه كم امريكا بو لبروي استعلم نرخ الدابزينا احتياطاتي خوي واحتياطي استراتيجي خوي فول دكا بر دكا بنرخي شي كم قازانجي شي زور باشي لي دكا ولا قال اوشا نرخي وكوتم بيداي سكاني خوشي ناو خوي خوي لنوتي خوي وبرمناني خوي دابين دكا اگر بين سروي كعراق كم ولاتي زيان بخش بين نخر خو همو ان وكوت مان همو زياني بر دكا بلام عراق بو شي وضعك هوايه عراق همو مان دزانين وكو لا بوجي سالانيه نزیکی لسانه و تو پنج دهات پش دبست سر دهاتی نه تو باقی کی پش دبست سر دهات غیر نه توی کان با استا و کو امره رایشکاری سرچی حکومت عراق رای گیاند و با شؤونی دارایی علی ایما لبودجی یاسای بودجی سالی 2020 نرخی بر میلیون نه اتمن به 56 دلار دانه و لگل 56 دلار که 7 تریلیون دینار ما کورتینان من حساب کردوا خو اگر حساب و تا سر 35 دلار و 36 دلار دو قاده به لحالت چی که از یعنی اگر وابرات عراق خانی بود جنابه بود 2020 بود جنابه و بو پیویست علی پیویست ایم اگر وابت یا سای بود جه چی لناکاو تاریخ قبول کنی و پسند کنی کیش عراق لچی های کیش که اوی لبرانبرش ده 7 میلیارد دلار قرضاری ولاتانی قرضاری داره چیه؟ بله. خاله چی که هر امسال بریار داره و بون مونه لسر دوای خوب پیشان دارن 500 هزار کس تعین بکاو داب مزرینه که امش جاری چی که دبیت خالق برگرانی چی تر راست لوانی لماوی امسال و چند سالی داتوا جماری چی بران بریش تقاعد ببی بلا اما کاری که لوانی ام قیران زیادتر دریجب کشیه ماوکی دریجب کشیه ضرور زیانه کانی عراق زیادتر بیه بوی عراق بکو جناب دلی زیانه چی گوری بره که و در چکان بو خورزگار بون لب قیرانه کم براسی اوی دستیشی بو با تو قرضی پناه آبات بر چی پناه دبی بات بر جاری چی که ورگتنی قرضی داره چی قرضی داره چی خوتو یعنی وی دوی و سودی زیادی داشته تسر امر جاری کرد اوندی تر برگرانی لسر میزانی دولت عراقی درست که بوی بشیوی چی گشتی همو دولتانی بر همین زیان دکن و با دا وکوت من کم تازور مثلا لوانی ولاتی چی وکو روسیا امرو وزیری نوتی روسیا الکساندر ریگان دو علی یم تیچوی در هنانی برمیلی نو در روسیا زور هرزانه لزور لزور بی دنیا بو یم د توانی خو مان بگونجین لگل حل بزو دا بزین خکانی نوتا بلان بدل نیاج یم زرر معنا هر پیشی ژران گان بو که اوان یعنی بو جکه ان لسطا پنجا پیش نه بس بنوت پیش نه بس بنوت بت چیت بو یا وکوتم او استا امرو سعودي تاوان بار کردو کوا سعودي دیوید لهمان کدا نرخکان دا بزنی بر جوندی امریکا ولا گلیشا وکوتم بری برهم زیابکا اخر خو اما معادله بو خو نه هاوسنگ درچه تولکاتی کا بری برهم زیاب کیت باشه او ای وزوابه علی بو امرینا کوتوین لگل اوپکو و سعودیه براسی و کوتم قیرانه که قیرانه چی جدیه و مترسیداره ولکاتی چی جدیه که وکو بابته که معنویه که ام پتای کروناش زیادی کردو خو اگر پتای کرونا که نبوایو لو لاوانی ولات پیش سازی کان بردوان بونه لسر ماچینی پیش سازی خوانو گشه کردنو رکود اقتصادیان دروز نبوایا
قیرانەکە کاتیە بوو و تا و تاثیرەکەی زۆر کەمتر بوو. بەڵام ئێستا هەردوو لایەکی گرتوتەوە بۆتە ئەوەی کەوا کاریگەری خراپەکانی زۆر زیاتر بێ و مەترسیداتر بێ، بە تایبەتی وەکو ئێمە باسی وڵاتی خۆمان وەکو عێراق و حکومەتی هەرێمی کوردستان بکەین. حکومەتی هەرێمی کوردستان ئەگەر بینە سەرەوەی عێراق زیان بکات، حکومەتی هەرێمی کوردستان دوو جار زەرەر دەکات، چونکە بەداخەوانێ ئێمە نیوەی موچەی مانگانەمان 455 ملیارد دینارە پشت دەبەستینە سەر عێراق. جاخۆی ئەگەر عێراق تووشی قەیرانی دارایی بێ، حتما ئەوەی ئێمەش کەم دەکاتەوە و ئێمەش ناچار حکومەتی هەرێم دەبێ. من لە نووسینێکی کورتی دوێنێ ما دەبێت لە ئێستا حکومەتی هەرێم پلانی زانستی واقعی دابنێت بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم قەیرانە، بەبێ ئەوەی جارێکی کە بیر لە پاشەکەوتی موچە و ڕوبع موچە و نیوە موچە بکات، چونکە بەڕاستی خاڵەتی خراپە ئەگەر جارێکی کە ئەو تەجروبەیە دووبارە بکەینەوانێت. بۆیە دەبێت قسەکەمانەمەیە، بۆیە دەبێت حکومەتی هەرێمی کوردستان بیر لەوە بکاتەوە. و دوێنێش پێم وایە سەرۆکی حکومەت کاک مەسعود بارزانی قسەی ئەوەی کردووە کە ئەم کابینەیە ئێمە لە پلانمانەیە سەرچاوی داهاتەکانمان زیاد بکەین لە ڕووی گەشت و گوزارەوە، لە ڕووی کشتوکاڵەوە، لە ڕووی سەرچاو مرویەکانەوە، لە زۆر ڕووی تروانێک کە دەتوانێت هەرێمی کوردستان. من وەکو مهەندیسێکی پیشەسازی و سناعی دەکرێت ئەو کارکە پیشەسازیانەی خۆمان هان بدەین و دەستیان بگرین و کار ئاسانیان بکەین، بە تایبەتی ئەوانەی کە کەرەسەخاوەکانیان لەناو وڵاتی خۆمانا دەست دەکەوێت. نەک بچین ئێمە بە عملەی سەعبە لە دەرەوە بیکڕین و کەمتریش قازان بکەن و لەگەڵ هەموو ئەو پێشبڕکێ دەوڵەتانی دراوسێی تورکیا و ئێران وانە. بۆیە پێدوانەوێ ئەمانە یانی ئەم قەیرانانی کە هاتوونەتە پێشەوە کارێکە بن بووی کە ئەم حکومەتی هەرێمی کوردستان لە ڕابردوودا کە کۆمەڵێک هەنگاوی چاکسازی ڕاگەیاند و کۆمەڵێک پرۆژەی چاکسازی پەسەند کرد و کۆمەڵی هەنگاوی دیکەی گرنگتر بنێ بۆی کە زیاتر پشت نەبەسێتە سەر نەوت و ئەو داهاتانی کە لە نەوتەوە دەسەکەوێت. بەدڵنیاییەوە خۆی مەسلەیەکی و مەقولەیەکی مەشهور هەیە لە دایمەن مرۆڤ لە ئیحتیاجاتە عەقڵی باشتری ژەکا و داهێنانی زیاترەکە بۆ دەربازبوون لە کێشە و قەیرانەکان. بۆیە هەرێمی کوردستان بەڕاستی ئێمە نەک ئێستا کەوتوونەتە قەیرانەوە، لە ساڵی 2015 ئێمە لە قەیراندان و قەیرانێکی توندیش بوو. خۆشبەختانە ئێستا ئێمە ئەو کاتانە ژمارەیەکی زۆری ئاوارە هەن لە کوردستانە بوون و شەڕی داعشمان دەکرد، ئەمانە هەمووی کێشە بوون لەگەڵیان. بەڵام ئێستا ئەوە کە باری هەرێمی کوردستانیان سوون کردو دەکرێت هەنگێ پلان ئەگەر بکرێت باسی بکەم بە بڕوای من، یەکێک لەوانی کە بتوانێت دەم قەیرانە تێبەرکا بەڕێی من زیادکردنی بڕی بەرهەمە بۆ ئەوەی ئەلەقەل داهاتێکی باشتری دەست بکەوێت کە ئەما بۆ خۆی بەرهەمی نەوت مەبەست. بەڵێ، بەرهەمی نەوت و فرۆشتنی نەوتە. دووهەم، ئێمە قەرزێکی زۆرمان لە سەرەی کۆمپانیاکان کە خۆتان دەزانن تا ئێستا لە داهاتی نەوتی مانگانەی هەرێمی کوردستان کە لە نزیکی 700 ملیۆن دۆلارە تەنها بڕی 295 ملیۆن دۆلار دەچێتە وەزارەتی دارایی بۆ موچە. باشە، لە سەتا 39 داهاتەکە لە سەتا 61 دەدرێتەوە بە قەرزی کۆمپانیا نەوتەکان. بەڕێی من حکومەتی هەرێم دەکرێت لەگەڵ ئەو کۆمپانیان جۆرە ڕێکەوتێکی کاتیش بێ بۆ ئەوەی قەرز وەرگرتنەوەکانیان دوابخا بۆ ئەوەی لەم قەیرانە تۆزێ لەسەر خۆمانی سوکە. خاڵێکی کە بەڕێی من خەرجی ناپێویستەکان کە هەندێک خەرجی ناپێویستە دەکرێت دەستی پێوە بگرێتەوانە، وەکو وتم جارێکی کەش حەزەرێک لە قەوەسێکی زۆر گەوریە دەست نەباتەوە بۆ موچەی فەرمانبەران بە ڕوبع موچە و بیل لەوە نەکاتەوە، ئەخیرش دەبێت بیل لەوە بکاتەوە. خاڵێکی کە بەڕێی من ئەو یاسا چاکسازیی کە مانگێک لەمەوە پێشپەسەند کرا لە پەرلەمانە بە زووترین کات بخرێتە کار، وەکو وتیان نزیکی 150 ملیارد بۆ 200 ملیارد داهات دەجێڕێتەوە، ئەمەش بخرێتە کار. و بەڕێی من داهاتە نەوتیەکان شەفافتر بێ بەڕاستی تا ئێستا بەداخەوە شەفاف نیە. ئەویش لە ڕێگەی چیەوە؟ ئێمە لە پەرلەمانی کوردستانە یاسای ژمارە دووی ساڵی 2015 سندوقی داهاتە نەوتیەکانمان هەیە. دەکرێت داهاتە نەوتیەکان هەمووی بکرێتە ئەو سندوقەوە و بە شێوەیەکی شەفاف سەر بکرێتەوە. بەڕێی منیش لەم کابینەیە کەوا ماوەی ساڵێکە هێشتا وەزیری سامانە سروشەکان دانەراوە، بەڕێی من وەزیری سامانە سروشەکان کەسێکی واقعبین و زانستی و بەتوانە و شارەزا بێ و پڕ ئەزموون بێ، دابنرێەوە پلانێکی زانستی واقعی لە بواری کە نەوتا دابنرێ و بکرێت بە هەموو لایەک ئەم قەیرانە تێپەڕ بکەین و سوچی بکەین و کاریگەریەکانی کە بکەینەوە لەسەر هەموو لایەک. دەست خۆشکە دکتۆر ئەرشەد، دێم و لای جەنابت. یعنی ئەوتان لە ئێستادا ئەوە بینین یعنی هەرێمی کوردستان یعنی لەگەڵ ئەوەی کە ڕوبەڕووی قەیرانی ڤایرۆسی کۆرۆنا بۆتەوە، وەکو پێشتری ژاماژەمان پێدا، یعنی ئەوتا قەیرانیشی دیکەش هاتۆتە سەرەویش قەیرانی بابەزاندنی نرخی نەوتە لە بازاڕە جیهانیەکاندا. هەرێمی کوردستان وەکو کاکنەوزاد ئاماژەی بە کۆمەڵێک خاڵ و ڕێگا چارە کردبووی کە هەر هیچ نەبێت لەم کاتەدا بۆ هەندێک لە بەرگرتن بە دابەزاندنی نرخی نەوت و هەروەها ڤایرۆسی کۆرۆنا بگرێتە بەر بۆی کە هیچ نەبێت ئەو قەیرانی کە ئەگەر بێتە پێشەوە لە بواری داراییە زۆر بە هەرێمی کوردستان و بە هاوڵاتیانی هەرێمی کوردستانەوە دیار نەبێت. چییە بەڕای جەنابت یانی وەکو مامۆسایەکی زانکۆ وەکو شارەزایەک؟
راستي قيراني هرمي كردستان وقيراني عراق علاقي تنابدا بزين نرخي نوتنيا قيراني عراق دريش خيانا اگر راستي بويتن لصالي 1958 تو عراق لقيران ده بتايبتي قيرانا كي لصالي اشتاو قول بوكاتك زنجي عراق وإيران دستي بيكر دواتر قماروي أمريكا ودواتر رخاني رجيمي بيشوي عراق او قيرانا شي دريش خيانا قول بو قيراني عراق وكردستان ويك تنافش با نود بسيط نوتش كالاتي سياسيه وسياديه ولا تكان صفقاتي سياسي لنيوان خواني بيلك اقلاد كانوا كواتا او قيراني ما تسار سرنا بتجر نرخي نوتش برز بيتو تونك نوت كارتيكا لما وي كردا سودي لور دغرين بالام لما وي درجدا او كارت رنگ لنا ودس ماندا بوسته 100 سال پیش استا 150 سال پیش استا كاتك خلوزی بردین با او بوکاتی لکات یک دا کبدیل دروز بو هیڅ سودی ابورینه ما نو تیج با من شوه نرخی دا بزی هر سودینی نرخی برز بیتو بدیلکانی زیاد دکات لوزی پاک او تیج چیرو جو با او زینا او چیو شپولی دریا او تا دوه ټکنالوژیا رنګ زوشت کابین تارا ول سالانی داتو او لګرنجی نو کم دکاتو و وایل دکات سودی نبیت لروی ابوری و ناتوانی پشتی پی بستی کواتا نرخی نو تاگر برزش بی کردستان و عراق هر لقیران دا قیرانه کمان بود سر سر دبید که ابوری کمان زور و زور بکرید و سال به سال وکو امارات و ولاتانی تیگیشتو پیگیشتو یواش یواش اعتماد خوان لسر نوت کم کنو نوت تنها سودی لور بگرین لبتو کردنی جرخانی ابوری و درست کردنی پروژه استراتیزی گوره وکوی نروید نرویت داعتی نوتی اصلا لابوری زاکر تو صندوق چه است یک تریلیون دلاری تیدا تنها بس کردنی جرخانی آبوری و دابین کردنی داعتی و چی روشن لو گنزو لوکانو لو صندوقی خانشین دابین کردیا و استثماری پیدا که لولاتانی دروش لوروپا و لترچه و لامریکا حتی دوائی تنها مستقبلی نوی داعتی پیدا بیندکات نوت ناتو اندره سو پشتی پی ببسترت نلماوی کرده نلماوی درجه ده كواتا اگر اوروش نبي صالي داتو نبي صالي داتو دوائي او هر ناتسارين دبي بير لواب كينو كبديلي نوت بدوزي نوا آبوري پش بخوي ببستيت نوت تنا سودي لورب جيري بلام يعني دكتور ارشطام نمي اوش با جنابتان يعني بير بخمو يعني هريم كردستان خوشبختانه يعني كومالك ريكاري باشي تيدا يك بتوان ري پش بسي بو سرچاواني ديكا كبديلي نوتو كو جناب دوغو كاگنوزاتي جاما جام پيدا يعني اوتا بواری گشتو گزار من هی، بواری هند شونوار من هی، یعنی بواری گشتو کال من هی، یعنی که واتا پیدوانی اگر امانه لداتو دا پیش بخرید و کلوی که لم کابینه حکومت هرمی کردستانیش از زور جخت کنه و لسر پیش خستنی بواری کرتی گشتو کالی و هر وحا کامل کرتی دیگه که بو هرمی کردستان پشت بستو بیلوی که نک زیادر نود کرده سرچاوی پشت بستنی دهاتو داره ای. راستی لکشتوکال و لگشتو گزارش گرینگتر مانه یا صناعاتی پتروکیمیاوی که استا 6000 ماده لنوت دروز دکریت و ولاتانی پیشکوتو سودی لیور لگرن توی اجناو من لبردست دی سلمینی که دا هاتی صناعاتی پتروکیمیاوی صد اونده دا هاتی نوت کبشوی خواه بفروشه که وقت همان او نوت خواهی که استا هنرده در ویده که این اگر لناو خود چند پروژه چی گوره پیش سازی پتروکیمیاوی داب مزرد در توانین در اتمن صد اونده لیب که این اگر صد اوندهش نیب بلایانی کم پنزه اونده سی اونده لیب که این در فتح چی زورش لهم و گنزه بیکارکان من در اخسین چجای اوانه که در توی زنکو و کولی جکان یا پیمانگا کن حتی اوانه که در توی زنکو پیمانگا یک جمعره دانشتوانی هرم کردستان 6 میلیون کنا کات گنده چی صینی د توانین بدو پروژه پتروکیمیاوی گوره چې شکان من هموی چهار سر کیند اته چی زور مام داته در فته چکاری زورش برخصین او معنا یوانی ک کرتکان کش گرینجانیا سال 1969 عراق د توانی یعنی نک د توانی په فعلی توانی صدا صد اکتفاء ذاتی بکات و یک چیلو گن مو دانویلا لدرو هاورده نکاتن بله و کردستان د توانیتن باش یم عراق خوراک دروز بکاو دابین کاتن بلان بتوای پش جو خرا بداخو او پیوستی بدعمو سیاستی دریش خانی حکومت ریم کوستانیا تا پش جیری لا بو جانوی کرتی کشتکالو کرتی پیش سازی و گشت گزارو حتا تندرستی خو نی بالا ولاته ل خو نی بالا د توین د تجزور درس کاو کو بریتانیا
وەکو ماليزيا ئەوانە کردیتیانە پیشسازی ژمارە زۆر زانکۆیان هەیە لە سەرانسەری جیهان خەڵک کوڕوکچی خۆی دەنێرت و پارە خەرج دەکات لەوێ دەخوێنن و بوویتە سەرچاوی دروستکردنی داهات هەتا تەندروستیش وەکو وردن سیاحی تەندروستی توانیتی داهاتە چی زۆر زۆر بداتە وڵاتە چی وەکو وردن ئەوانە هەموو دەتوانرێ پەریان پێ بدرێت و ببنە سەرچاوی داهات لە هەرێمی کوردستان بە تایبەتی لە کاتێکدا پازدە پارێزگای عێراق و ئێرانە نە زانکۆیانێ نە نەخۆشخانەیانێ نە کشتکاڵیانێ ئەمە دەتوانین لە جیاتی هەموو پارێزگاکانی عێراقیش بکەین بەڵام تەنها پێویستمان بە سیاسەتەکەیە لەسەر ئاستی حکومەت چونکە وەزارەتە چی بەتەنە ناتوانێت پەرە بە هیچ سێکتەرە چی بداتن ئەگەر حکومەت هەمووی بامانجی نێوانیان و بەرنامە چی داڕێژراو نەبیتن بەڵێ کەرستەی زۆرمان هەیە سەرمایەی مرۆییمان هەیە سەرمایەی سروشتیمان هەیە بەڵام بەداخەوە تاکەشت کەنیمانە پلاندانانە لۆ سوودوەرگرتن لەو دەرامەتە ئابووری و مرۆیی و کەرستە خاوانە بەڵێ دەستخۆش دکتۆر ئەرشەد تەها بەڵێ کاک نەوزاد مۆنی زیانی وتە بۆن منۆکو دکتۆر ئاماژەی پێدا ینی هەرێمی کوردستان کۆمەڵی فاکتی باشی کە توانێت لە داهاتوودا دیارە ئەمانە بێگومان ئەبێ بە استراتیژی دوورمەودا بێ ینی تۆ ئێستادا ئەوی کە هەیە ئەبێ ینی بە خێرا بربژیرێ بۆ قەیرانانی کە دێنە پێشەوە بەڵام ینی کە هەرێمی کوردستان ئەوەندە فاکتی گرنگ و ینی خاڵی ئیجابیاتی باشی هەبێت ئێتر ئێمە بۆچی بترسین بڵین کە ئەگەر نرخی نەو دابەزێت تووشی قەیرانەبین یاخود لەگەڵ بەغدا ڕێنەکەین تووشی قەیرانەبین هەرێمی کوردستان ئەتوانێ ئەم ڕێگایانە لە استراتیژی دوورمەودادا جێ بکاتەوە و بیکاتە خاڵی وەرچەرخان بۆ گەشەدان بە سەرجەمبوارەکان خۆی ڕاستە ئێمە سوپاس بۆ خۆی گەورە کە کوردستان وەکو وتمان لە سەرچاوی مرۆوی لە سەرچاوی سروشتی هیچ کەم نییە و زۆر دەوڵەمەندیشین بەڵام کێشەکەی ئێمە ئەوەیە نەبوونی پلانێکی زانستی واقعیە و نەبوونی ئیدارەیەکی ڕاشیدا کە بتوانێت لەسەر بنەما زانستیەکان مامەڵە لەگەڵ ئەو داهات و سەرچاو و کەرەسە خاوانی وڵاتەکە تا بکە خۆی ژنا ئێمە کەسمان گلەیمان نیە لەوەی کە کوردستان هەمیشە خاچێکی ئەوەندە بەپیت و خەڵکێکی ئەوەندە داهێنەر و زیرە و ئەوەمان هەیە کە کەم کوڕیمان نییە بەڵام وەکو وتمان ئەوە خەلەلەکانە ئەوانەی کە دکتۆر باسی کرد بە تایبەتی وەکو من بۆ خۆم پسپۆڕم لە نەوت پتۆر کیمیاویاتە و پیشەسازی پتۆر کیمیاویات بەڵێ زۆر گرنگە زۆر گەورەیە و یەکێکە لەو پیشەسازانەی کە دکتۆر فەرمووی لە سەد و پەنجاش قازانجا و لە سەد و دووسەدیش قازانجا بە نیسبەت بابەتەکانی کە و بەڵام ئێمە کە دەست دەبەینە قەیرانێک و قەیرانێک بەرەو ڕوومان دەبێتەوە بەرەو چی گرتووین ئەمە پیشەسازیشی قورسە و کولفەیەکی تێچوونی دامەزراندی زۆری دەوێت بەڵام بۆ ئێمە دەست نەبەین بۆ وەکو جەنابی فەرمووی بواری کشتووکاڵ ئەرزێکی باشمان هەیە و خاکی ئاویێکی سازگارمانەیە و ئەلحەملا بڕی باران و بەفرێکیش باشمان هەیە ئەمە ئاسان ئەگەر دەست جیرۆی جوتیارەکانمان بکەین ئەمە کارێکی ئاسانترە لەوە دوو وەکو جەنابی فەرمووی بواری بواری تەندروستی دەتوانین ئەو ئیمکانیاتە باشەی دکتۆر و پسپۆڕەکان لە هەوانە ئوردن یەکێکە لە وڵاتانەی کە نەنەوتی هەیە و نەزراعەتێکی زۆر باشی هەیە و سەرچاو مرۆییەکانیشی نیە لەسەر ئاسار و بەحری دەریای مردوو لەسەر تەندروستی پزیشکی ئەژی خوتوانیشتی خۆی ڕابگرێ کەواتە ئێمەش ئەتوانین ئەم بوارە بواری سەرچاو مرۆییەکان بداخەوە ئەوە حەقەکە لێرەوانی ڕووبکەینە وەزارەتی خوێندنی باڵا من خوێندنی باڵا دکتۆر لەوانی لەنزیکە ئاگای لێ بێ ئەم ساڵ بۆ خوێندنی باڵای دبلۆمی باڵا و ماسەر و دکتۆرا باشە 11000 و شتێک خەڵک تەقدیمی کردبوو بۆ 5000 کورسی هەر یەکێک لەوانە کە خۆم یەکێک بووم لەوانە بڕی 150000 دینارمان داوە بۆ پێشکەشکردنەکە من حسابم کردو لە 11000 کەسەکە 150000 1,650,000,000 دینار کۆکراوەتەوە کە بەشی لەوانەیە بڵێم دە وەزارەتی بچووک بکە ئەمە لەگەڵ ئەم بڕەپارەی کە تۆ کۆت کردوتەوە دەیوەرم مستەوای عیلمی و لێکۆڵینەوە و بەحسی عیلمیەکانیشت بەرز کەرەوە بۆی بتوانیت بە هەزارها کادری پێشکەوت و بنێریتە دەرەوەی وڵات ئێستا بۆ نمونە هەموو مان دەزانی ئیبارەت بە تایبەتی ئیمارەتی دوبەی لە 130 ئیعتیمادی کردوتە سەرنەوت کە نەوتێکی زۆر باشی ئیبارەت ڕۆژانە ئێستا 2,700,000 بەرمیل نەوت هەنارداکە و بەرهەمیش دەێنێ بەڵام بۆ خۆی پلانێکی هەیە چونکە خۆی پلانێکی زۆر عیلمیان داناوە ئەوان تەقدیریان کردن نەوتی یەدەجی خۆیان تا 50 ساڵی کە بردەکا و هەموو تەقدیرەکان ئەوەی کە من بۆ خۆم بەدووادا چونم کردووە 50-68 ساڵی کە نەوت چۆربڕ ئەبێت یاخود زۆر کەمە بێتەوە کە ئیتر دکتۆر شارەزاترا لە عێراقیشە بەڵێ بەڵێ لە هەموو دنیایە بۆ نابێتە سەرچاوێکی بازرگانی
سود بخش کەواتە تۆ لە ئێستاوە دەبێت بەدیلی نەوت بدۆزیتەوە. من بەوە خۆم هەرێمی کوردستان هەرێمێکە بڕێکی یەدەجی زۆر باشی غازی سروشتیمان هەیە. ئێستا بەداخەوە لە عێراقیش و لە کوردستانشا ئەوەندەی دەسووتێت و بە فیرۆ دەچێتە هەواوە غازی سروشتی ئەوە دەبەکارناهێنێت. خۆشبەختانە ئێستا چەند ساڵێکە لەگەڵ داناغازا عەقدێکمان کردو هەم پێداویستی ناخۆ هەمیش بڕیار بووکە بجێتە دەرەوە، بەڵام تا ئێستا نەنێراوەتە دەرەوە. وزەیەک لەوانی کە پێویستمانم من لە ساڵێک لەمەوە پێشباسم کردو منطقی گەرمانمان هەیە بە تایبەتی کەلار و کفریەوەم دەشتا دەکرێت ئێمە سوودێکی زۆر لە سەرچاوەی وزەی خۆر وەربگرین، چونکە دەشتێکە و منطقەیەکی گەرمەوە بە زیچی شەش مانگ حەو مانگ تشی خۆش زۆر زۆر باشە و هەمانە. مثلاً سەرچاوەیەکی کە هەمانە ڕەشەبایەکمان هەیە لە زۆربەی منطقەکانی کوردستانە کە دەکرێت ئەوانەش هەمووی سوودی لێ وەربگرین، کەواتە پێ وەکو وتمان کە ڕەسەخاوەکان هەیە و ئەوانەی کە ئاسانە دەستمان بخە حەقە ئەمە ئیدارەیەکی زانستی و ئیدارەیەکی ڕاشت و لەگەڵ هەمووشیانە سەرچاوەیەکی بودجەی پێویستیان بۆ دابین بکرێ، چونکە هەموومان دەزانین هیچ کە ئیشێک بچووک بێ یا گەورە بێ، پلانێک بچووک بێ یا گەورە بێ، بەبێ دابینکردنی بودجەیەکی پێویست ناکرێ. بۆ نمونە من ئەمریکات بۆ بێنموانێ ساڵانە لە 127 بودجەکەی خۆی تەنها بۆ بەحسی عیلمی تەرخان کردووە لە بودجەی ساڵانەیە. 1900 ئەوەندە باحیس و توێژەری هەیە کە بۆ هەر ملیۆنی کەسێک یەک توێژەری داناوە. وڵات بەمە پێشەکەوێ، وڵات بەمە دەتوانێت سوود لە سەرچاوە مرۆیی و سروشتیەکانی وەرەگرێ. نەگوەکو ئێمە تەنها چاوەڕێی نەوت بکەین، نەوت دابەزی، نەوت بەرز بۆوە، عێراق پارێنار، عێراق پارێنەرات. بەڕاستی ئەمە کێشەیە و دەبێت بەجددی من و تۆمە و زۆر جاری لە مقابلەکانی 3 ساڵی رابردوو، 4 ساڵی رابردوو، وەکو پسپۆڕێکی نەوت کاکە دکتۆر من بە بیری جەناب دەخەموانێ پێش ئەوەی پیشەسازی پتروشیمیاوی دەست پێ بکەین، دەبوو ئێستا لە هەرێمی کوردستانە دەیان مەسافی گەورەمان هەبووە، چونکە تا ئێستا ئێمە نەوتی سپی لە دەرەوە ئەکرین، بەنزین لە دەرەوە ئەکرین، گازۆیی لە دەرەوە ئەکرین. ئەمە ئەگەر چەند مەسافیەک و پاڵاوگەیەکی گەورەمان نەبووە لە منطقەی شێخانە، لە هەولێرە، لە ڕاپەڕینە، لە گەرمیانە، لە سلێمانیە، ئێمە دەمانتوانی لانی کە پێداویستی سوتەمەندیەکانی خۆمان لە ناوخۆ دابین بکەین و بە عومرەی سەعبە لە ئۆکرانیا و لە رووسیا و لە ئیمارات و لە ئێرانەوە نەیهێنین. بۆیە بەڕاستی ئێمە با دەست بەرین بۆ ئەو شتانی کە وەکو وتم هەم کە ڕەسەخاوەکانی لە وڵاتی خۆمانەیە، هەم بە ئاسانتر و بە تێچووێکی کەمتر دەتوانین دەستمان بکەین و بتوانین قەیرانەکە لەسەر خۆمان. دەست خۆشحاڵ نەزادەمێت دوا تێبینی و سەرنجی جەناب دوور بگرم و تا چەند گەشبینی بەوەی کە هەرێمی کوردستان و عێراقیش بتوانن لەم قەیرانە خۆیان دەرباز بکەن. من بە شێوەیەکی گشتی بازەکەم ئەم قەیرانی دابەزینی نرخاندنە نرخی نەوت لە بازاری جیهاندا کاتیە و نرخەکانی نەوت بەرز دەبێتەوە. هەر لە دوێنێ بۆ ئەمڕۆ 3 دۆلار زیایی کردوتەوە و چونکە هیچ وڵاتێک بە ئەمریکاشەوە تەحملی ئەوە ناکات قەیرانێکی دارایی درێژخایەن تەحمل بکات، چونکە ئەوی زیانی بەرەکەوێ و لە بەرامبەری شاوەکو وتمان هەموو دنیا جیرۆدی ئەمە بووە. بۆیە وەکو وتم گەشبینم بەوەی کە ئەم قەیرانە شێپەڕ دەکەین و نرخەکانیش هەمویان بە ئەمریکا شەوانێ نرخی نەوتی پێ باشە لە 50 بۆ 60 دۆلار بێ، سعودیە و رووسیا پێیان باشە لە بین 60 بۆ 70 دۆلار بێ باشە، کەواتە نزیکن لە یەکەوە و هەردووشیان هەوڵ دەدەن ئەوە کە من تەسەورەکەم پێداویستیەکانی خۆی لە مەخزونی خۆی تەواو بکە ئەمریکا هانی هەم سعودیەدا هانی هەم رووسیاش دەدا بگەنە ڕێکەوتن. یەکچووکە وەکو دکتۆری جوتی پێویستە پێش یەکی چوار کۆبوونەوەیەکی حاسم لە بینی ئۆپک پلەسا بکرێ، چونکە دوای یەکی چوار ڕێکەوتنەکەی پێشوو هەڵەوەشێتەوە و ئەو کاتە بازار ئەشێوێ و هەر وڵاتەکان لە دەرەوەی ئۆپک و ئۆپکیش حوڕن لە بەرهەمێنان و لە فرۆشتنی خۆیاندا کێشەیەکی تر دروستە. بەڵە دکتۆر ئەشەتا ئەمەوێت دوا قسەی جەنابیشت و دوا سەرنجی بەڕێزت لەم بارەی وەربگرین. فەرم ڕاستی باسی ئەوەی دەکەی پرسیارەکەوەیە کە عراق و کوردستان مەسیریان چ دەبی و دەتوانن ئەو قەیرانە تێپەڕێنن. عراق لە هەرە وڵاتە فاشلەکانی دنیاە، ئەنتە نامیان مار و سودان و ئەفغانستان منافەسەمان دەکات لە گەندالی لە فاشلی و لە ناو پاسەکە هەڵدێردراوە، یعنی بەرەو هەڵدێرە و لە ناو چووە لە ڕووی کۆمەڵایەتی، لە ڕووی سیاسیەوە، لە ڕووی ئابووریەوە. دەبی خۆمان جیاب بکەینەوە لەو دۆخەی کە عراق تێیدایە. ئەگەر بامان سیناریۆ تێپەڕبین مەسیری کوردستانیش باشتر نابیت لە عراق. لەبەرەوە نەوت مەسیری نییە. پرسیارەکەی تازە جەنابیت لە کاک نەوزاد کرا ئایا بە چەند ساڵی نەوت تەواو دەبی؟ گرنگ نییە نەوتەکە لە ژێر زەوی تەواو دەبیان تەواو نابیت، چونکە تەکنۆلۆجیا هەندێک جار وای لە دەکات وەکو وایە کە تەواو ببیت، چونکە لە 5 ساڵی 10 ساڵی داهاتوو ئەگەر تەکنۆلۆجیا توانی بەدیلەکانی نەوت تێچوونیان کەم کاتەوە، نەوت هیچ قیمەتی نامێ، با ملیارات بەرمیل نەوتیش لە ژێر زەوی هەبیتن. ئێستا خۆ زۆر وڵاتەیە، زۆر بیرێ نەوتی تێدایە، بەڵام تێچوونی دەرێنانیان زۆرە
لبروه سودینی لروی آبوریانو تا دربینی لبروه پیشوی او روژه دابیتن کمی زانی من صفر بیتو توشی برسیتی بینو بیگزاری و ایران بید دبی بدیلکان اکتیف کن حکمت هرم کردستان یک رگای لبردما که آبوری هرم کردستان گشه پیبداد و برنامه رژیو لب کرد برنامه یک سالی دو سالی و پین سالی او سکترانه ببو جنتو اگر نه هیچ اگر اچکنیا نرخی نوت برز ببیتو هر ناتوان سودی لیور بگرین نظم ببیتو هر ناتوان سودی لیور بگرین نوت درفت چی کادیا دبی وکو قرص تماشای بکن سودی لیور بگرین جرخانی آبوری پی ببو جنتو اگر نه او کارتل نو دست من دستید با نوت لجر زوی هر هبی بلام سودی لیور نگرین بله زور سپاس بود دکتر ارشد طه ما مسای زنکو که لسودیو کار من لشاری هولیر لبرنامی پانوراما لگا ما بوی راس سپاس بود که اگنوزادی مهندیس شهر زای بواری نوت سپاس این که اگنوزاد رو جنابی شد بله بینرانی پانوراما ایو جمیشه ساغ و سلامت بن خواتان لگا